شت نییە ئەمە ڕوانگەی دڵی لە بازارراوا بێ لە ناوە بێ دۆخی ئەم مناڵە خراپە ماەوێ ئینسان معات ئێوەشتانە بکە زیاتر فەقیری دەربنیخان فەقیری دەربنیخان لای من سەریان زۆ بەرزە ئەستیان زۆ بەرزە ئەم فەقیرانە لای من دایمە ڕواکەی فەقیری وا بووە سێر جاچونێت دەماڵیان شتمان بۆ بڕێت وەری نەگەوی لە من فەقیدر هەیە یەکن منەوە باسکەم لە ڕەمەزانە ئیلانێکمان بوو خەڵکی دەرەوە زکات هێنا کابراایەکی ئەزەم لە 2000 هێنا لە ئەستێمانی حەزناکە ناوی بووین تی حەزەکەم خۆم مەدەستی خۆم ماڵە فەقیرەکان بین و یانەوێ من خۆم حەزەکەمتون بەسەر چاو خواکای هەرپارێنێ بە شەر ماڵی فەقیر تابشانەین چوین بۆ ماڵێکی فەقیر کابرا لای من ئەو زەلامانیش کە خێرەکەن حەز ناکەم فەقیر فێری سوال بکەن خانای ئەمە زۆ زۆر مهمە کابرایەکە زەکات دەرەکە تۆ 20 ملیۆن زەکات دەکەوێت تۆ بۆچێکی بە 100,000 بەجارێ دوو فەقیر ڕزگار بەجارێ ماڵێکی فەقیر ڕزگار تۆ بەو 100,000 ئەتەوێت ناو دەرکەی بەخوا ناو دەرناکەی ئەتەوێ خەڵک سوودمەند بێ بەخوا بەو 100,000 سوودمەند نابێ و فێری سواڵیشە بێ بە شەرتی ڕێککەوتین کە هەر ماڵێکی بەدڵ بێ شتێکی باشیان بۆ بکە ئاین لەم پارەی کە بەدەستیاری شتێکی باشیان بۆ بکە ئەمە بە شەرتێکە ماڵە فەقیرەکان بشاننا چوینە ماڵێ وەزعەکەیان زۆر زۆر خراپ بوو بڕواکەی هەتا ئیساکێ بۆیلەریان نییە معنە ئیسا هەر بۆیلەر معنەی خانەکەی خۆیانە بڵام هەتا ئیساکێ خانۆکەیان گەچکاری نەکراوە وەڵای ژنەکە بنە مرد بوو پیاوەی لە ماڵانە وتی دراوسەکەمان لێ بەوەزیان زۆر زۆر خراپترە مانایی وەمنی وتی ئێمە ئەم پارە ئێمە بۆمانێناوە پارە ڕزگاریانە بوو سێ ملیۆنی بۆ داناوتی بەخوا دراوسەکەمان لێ بەوەزی زۆر خراپیبن بۆ ئەو هاتوو سەری ئەمە یەکەی دوایکە هاتی نەدەرەوە لە دووکە لە ماڵەکە مارکێت ێبانی کردی ئەوەش بە قەرزاتون مان قەرزی چی ئەو ماڵە چوار ساڵاتە دەوێت 950,000 من قەرزارن هەتا ئیسەکێ نەیاناوە بێ ئەم فەقیرە وەزی خانۆکەی وا بوو قەرزاری خواردنیش بوو قەرزاری شیر بوو تەنەزولی نەکر بۆ پارە وتی دراوسەکەم لە من خراپترە وەزی خراپترە فەقیر دەربەنیخان سەری بەرزە لای من هەر فەقیرێکە سەر بەرز بێ ئەوە فەقیری ڕاستەقینەیە پێویستە خێرخواز بە دوایە بگەڕێ کەسیشمان لایە جاریەکان لەم ماوەیەکە تەقریبەن لە بانگی چوارە کوڕێکی گەنج هە دەربەنی خانیە هەو بە دوکانەکەم وتی ناوسکم زۆر یەشیە ناوسکم زۆر یەشیە وەسم زۆر خراپە ئەگەر لێنینەکەم خەکە تووشی نەخۆشی نەفسیە بن چوون بۆ دکتۆر یانە ئەمەلیات ئەکرێ ئەمەلیاتەکەم نزیکەی 20 گڵاو 5 گڵای تێچێ منیش تەلەفۆنم بۆ کرد بۆ باوکی باوکی هاو وەسی لای لە من قسە و لەو قسە سوکارەکانی وەزیان باشە تەلەفۆنمان بۆ کردن ئامۆزاکانیان هاتن مانای جاری وایە فەقیرانە سەوتی بەرزە ئاستی بەرزە ئاستی مای سەری بەرزە کە سوکاری خۆشی ئاگای لێ نییە ئامۆزایەکی هاوتی کاکە بۆ قسەیان نەکرد یەک دەفتەر دۆلاری داناوتی کاکە ئەمە هەرچەندی تێ چوو ئەمەلیاتەکەی بۆی بدە دوای ئەوەیش ئەم دەفتەرە باهێرای بێت تا سەڵە دوو ساڵی تر ئەگەر وەزعی خراپ بێ ئەنا بەخوای من چوین لەگەڵ دکتۆرەکە قسە باکرد لە خەسەخانەکە هەر بە بەلاش بۆی کرد جاری وایە فەقیر منە سەری بەرزە لە ڕووی نایە من فەقیر هاتە بۆ لای من ئەڵێ 500 دیناری تەبعی وەرەقێکی پێنەبوو مانای تۆ 500 دیناری تەبعی وەرەقێکی پێنەبوو تۆ بینێ بەرچاو جاری وایە قەدری پارە ناگری ئەگەر 500 دیناری پێنەبێ سواری پاسێ بووی بە چیا ڕووی ئەگەر پارە پێنەبێ ئەم 500 دیناری وەرەقێکی پێنەبوو